سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکان، ئەم کاتەتان باش. هیوادارم هەموو لایەکتان ساغ و تەندروست بن. ئەمڕۆش داپیرە هاتەوە بۆ لاتان بۆ ئەوەی چیرۆکێکی خۆشتان پێشکەش بکا. چیرۆکی ئەمڕۆی داپیرە بە ناونیشانی ئازایەتییە. وەفا کچێکی زۆر جوامێر بوو. ڕۆژێکیان ڕۆیشتە دەرەوە بۆ ئەوەی یاری لەگەڵ هاوڕێکانی بکا. بەڵام لە کاتی یارییەکەیا لە کەنارێکا خلیسکا و کەوت. بەو شێوەیە قاچەکانی برینار بوون. وەفا دوای نیوەڕۆ گەڕایەوە بۆ ماڵەوە و ناوچەوانی و هەردوو دەستی خوێناوی بوون. لەگەڵ قاچی. بەهۆی ئازارەوە زۆرە گریا. کاتێک کە دایکی بینی بە خێرایی هات بۆ لای و برینەکەی بە جوانی بۆ پاککردەوە و زۆر بە وریاییەوە تیماری کرد. دوای کەمێک دایکی وەفا وتی، کچە جوانەکەم، کچە ئازیزەکەم، بەڕاستی برینەکەو زۆر قووڵە، پێویستە بووبەم بۆ نەخۆشخانە بۆ ئەوەی کە بۆ بدوورنەوە. لەبەر ئەوەی وەفا زۆر ئازا بوو، هیچ نەترسا لە چوون بۆ نەخۆشخانە. خێرا بە قسەکەی دایکی قایل بوو و پێشنیارەکەی پەسەند کرد. وەفا بە یارمەتی دایکی و برا بچووکەکەی ڕۆیشتن بۆ نەخۆشخانە. دایکی لەگەڵ پەرستارەکە قسەی کرد سەبارەت بە وەرگرتنی چارەسەر. پەرستارەکەش ناوی وەفای تۆمار کرد و لێی پرسی، ئەتوانی پێم بڵێی بزانم چۆن برینار بووی؟ وەفاش وەڵامی یایەوە وتی، کاتێک کە یاریمە کرد لەگەڵ هاوڕێکانم، هاوسەنگی خۆمم لەدەستدا و کەوتم بەسەر کۆمەڵێک بەردا، بەو هۆیەشەوە قاچ و دەست و ناوچاوانم هەمووی برینار بوون. دوای ئەوەی پەرستارەکە برینەکەی کردەوە و سەیرێکی برینەکەی وەفای کرد، پێی وت، وەفا گیان بەڕاستی برینەکەو زۆر قوڵە. تۆ پێویستت بە پزیشکە بۆ ئەوەی بتوانێ بە جوانی بۆ بدورێتەوە. تکاو لێکەم لێرەیا چاوەڕوان بە هەتا پزیشکەکە دەرفەتیە بێت و یەت بۆ لات. وەفاش بە هاودەمی دایکی چاوەڕوانی پزیشکەکەی کرد. سەیری دەوروبەری خۆی کرد چەندین نەخۆشی تریش هەبوون کە چاوەڕوانی پزیشکیان ئەکرد. بە دایکی وت، دایکە بۆچی پزیشکەکە برینەکە ئەدورێتەوە؟ دایکیشی وەڵامی یایەوە، کاتێک کە برینێک قوڵ ئەبێ لێواری پێستەکەی ئەدورێتەوە تا زوو یەکبگرێتەوە و چاک بێتەوە. وەفا بە نیگەرانیەوە بە دایکی وت، دایکە حەزەکەم بگەڕێمەوە بۆ ماڵەوە. دایکیشی پێی وت، بێگومان ئەگەڕێینەوە، بەڵام دوای ئەوەی ڕێوشوێنی پێویست بۆ تۆ ئەنجامەدرێ. بە ئەسپایی دەستی یا لە باڵی وەفا و وتی کچەکەم بە هیچ شێوەیەک مەترسە، من هەموو کاتێک لەگەڵتەبم. دوای کەمێک لە قسەکردن، پەرستارەکە هات بۆ لای وەفا و پێی وت، ئێستا پزیشکەکە ئامادەیە، تۆش یەکەم کەسی ئەتوانی بڕۆی بۆ لای. وەفا هیچ حەزی لە بینینی پزیشکەکە نەبوو، ئەیویست دوور کەوێتەوە و بڕوا. پزیشکەکە سەیرێکی ڕاپۆرتەکەی کرد و خەندەیەکی بچووکی کرد، داوای لە پەرستارەکە کرد کە وەفا بەرێتە ژوورەکەی. لە ژوورەکەیا پزیشکەکە داوای لە وەفا کرد کە پشوو بات لەسەر قەرەوێڵە درێژەکە. دایکیشی لەبەردەمیا دانیشتبوو. پزیشکەکە بە وەفای وت، مەترسە، ئەوە کارێکی زۆر ئاسانە. هەست بە ئازاری زۆر ناکەی. وەفاش بە جوامێرییەوە وەڵامی یایەوە، هەوڵ ئەیەم نەترسم. دوای کەمێک پەرستارەکە داوای لە وەفا کرد کە ڕابکشێت لەسەر جێگاکە. پزیشکەکە شوێنی برینەکەی وەفای سڕ کرد، لەو کاتەیا پزیشکەکە قسەیە کرد لەگەڵ وەفایا، دوای چەند خولەکێکی دیاری کراو پزیشکەکە چارەسەری برینەکەی وەفای کرد و وەفاش هەستی بە ئازاری زۆر نەکرد لە کاتی دروونەوەی برینەکەیا چونکە پێشتر سڕ کرابوو. دوای چارەسەرکردنی، پزیشکەکە بە هێواشی کێشای بە پشتی وەفایا، پێی وت، زۆر باش بوویت، بەڕاستی تۆ کچێکی زۆر ئازای. من دڵخۆشم چونکە تۆ لە کاتی چارەسەرکردنا هیچ هەستت بە ترس نەکرد. پێویستە لە هەفتەی داهاتووا جارێکی تر بێیتەوە بۆ لابردنی تەقەڵەکانت. وەفاش بە متمانە بەخۆبوونێکی زۆرەوە وتی، بە دڵنیاییەوە یەمەوە بۆ لات هەفتەی داهاتوو بۆ ئەوەی کە زیاتر چارەسەرم بکەی. کاتێک پزیشکەکە بینی وەفا بەو شێوازە وەڵامی یایەوە زۆر دڵخۆش بوو. مەدالیایەکی پێیە کە لەسەری نووسرابوو من کچێکی جوامێرم. دایکی وەفا لە نزیکیەوە وەستابوو سەیری وەفایە کرد کە مەدالیاکەیە خوێنەوە. پێی وت، کچەکەم ئەوە چی نووسراوە لەسەر مەدالیاکە؟ ئادی با بیبینم؟ وەفاش بە دڵخۆشییەکی زۆرەوە مەدالیاکەی پیشانی دایکی یا. دایکیشی نووسراوەکەی سەر مەدالیاکەی خوێنەوە و زۆر ستایشی وەفای کرد لەبەر ئەو جوامێری و چاونەترسییەی کە هیوادارم هیچ کام لە ئێوەی خۆشەویست تووشی پێکان و بریناری نەبن، بەڵام بە دڵنیاییەوە لە کاتی یاری کردن و لە کاتی هار و هاجیە ڕووبەڕووی هەندێک شتە بنەوە. گرنگترین شت لە کاتی برینار بوونت لە کاتی یاری کردنا چییە؟ هیچ مەترسە و خۆت مەشڵەژێنە، بە جوامێرییەوە وەکو وەفا بڕۆ بۆ لای باشترین پزیشک لەگەڵ یەکێک لەو کەسانەی کە لە ماڵەکە لە خۆو گەورەترن. یان هاوەڵتن و ئاگایان لە تۆیە بۆ ئەوەی پزیشکەکە بە جوانی چارەسەرتان بۆ بکا چونکە بە دڵنیاییەوە چارەسەرەکان ئاسانن و لە لای پزیشکەکانیش زۆر بە ئاسایی ئەتوانن چارەسەر بکرێن هیوادارم هەموو لایەکتان تەندروست بن چیرۆکی ئەمڕۆشمان کۆتایی هات مناڵە خۆشەویستەکان تا بەرنامەیەکی تر و چیرۆکێکی تری داپیرە خواتان لەگەڵ کاتێکی خۆش.